بەشێک لە ئاوێنەکانی ڕێگای هامڵتۆن شکاون، ئەو ئاوێنانەی کە لە ڕێگای نێوان سۆران بۆ چۆمان دانراون، ئەم ڕێگایە کە بە ڕێگای هامڵتۆن ناسراوە، ڕێگاکە بە ناوچەیەکی شاخاویدا تێئەپەڕێت، هەر بۆیە بەشێکی ڕێگاکە پێچە و لۆفەی سەختی تێدایە، بەشێک لە ئەو لۆفانەی کە لەم ڕێگایە نادیارن لەلایەن ئیدارەی سەربەخۆی سۆرانەوە بەو شێوەی کە ئەم ئاوێنەی کە لە پشتی منەوە هەیە ئاوێنە لە لۆفەکان دانراوە بۆ ئەوەی شۆفێر لە کاتی شۆفێری کردن کە بەم ڕێگایەدا تێپەڕێت لە کاتی گەیشتن بە پێچەکان ئۆتۆمبێلی بەرامبەری خۆی ببینێت یاخود ڕێگای بەرامبەری خۆی لێدیار بێت کە بەشێکی پێچەکان نادیارە ئەگەر ئەم ئاوێنانە نەبێت ئەوە شۆفێر ناتوانێت بەرامبەری خۆی ببینێت ئەم ئاوێنانە هۆکار بوونە بۆ ئەو کەمبوونەوەی ڕووداوەکانی هاتوچۆ لە پێچەکانی ئەم ڕێگایە بەڵام ئێستا بەشێک لەو ئاوێنانە شکاون یاخود پێویستیان بە نۆژەنکردنەوە هەیە. لەسەر ئەو بابەتە قسەم لەگەڵ هاتوچۆی سۆران کرد. ئەوان باسیان لەوە کرد کە لە ئایندەیەکی نزیک بەرنامەیەکیان داناوە بۆ ئەوەی تەواوی ڕێگای نێوان سۆران بۆ چۆمان هەم هێڵکاری بۆ ڕێگاکە بکرێ هەم تەواوی ئەو هێمانەی کە لەم ڕێگایە دانراون نۆژەن بکرێنەوە و شوێنانەی کە پێویستیان بە هێمای زیاترە هێمای زیاتریش دابندرێ و هەر لەگەڵ ئەم بەرنمەیە ئەو ئاوێنانەشی کە شکاون چاک ئەکرێنەوە و لە بەشێکی لە بەشێک لە لۆفەکان پێویستی بە ئاوێنەی زیاتر یاخود بەشێک لە لە پێچە سەختەکان ئاوێنەی لێنە لەم پێچانەش ئاوێنەی تر زیاد.